یاریەکانی پاڵەوانێتی پایسکلسواری عێراق کۆمەڵەی باکوور و کوردستان لەسەر ڕێگەی هەولێر کەرکووک بۆ سێم ڕۆژ بەردەوامی هەبوو. دوای بەڕێوەچوونی یاریەکانی تاک دژی کات بۆ سەرزەماستەکان قۆناغی یەکەم بە کۆتا هات. لە کوڕان و ئاستی پێشکەوتووان بۆ ماوەی 20 کیلۆمەتر یونس سەبار لەیانەی بابە گۆرگۆڕ پلەی یەکەمی بەدەستێنا و ئاەت محەممەدیش لە هەمانیانە پلەی دووەم و سلێمان سامی لە برایەتی پلەی سێەم. لە ئاستی لاوان بۆ 25 کیلۆمەتر باڕەوان قاسم بە زووترین کاتماوەکەی بڕی پلەی یەکەمی وەرگرت و نەوزاد محەممەدیش پلەی دووەم لە هەمانیانە واتە یانەی دهۆک و عومەر ئیسماعیلی یاریزانی یانەی هەولێر پلەی سێەمی بەرکەوت. لە ئاستی تازە پێگەیشتوان لە ماوەی 15 کیلۆمەتر سەفا ئەحمەد لە یانەی هەولێر پلەی یەکەمی بەدەستێنا و تەحسین سەمیر لە یانەی گاڕە پلەی دووەم و یوسف هیدایەت لە یانەی هەولێر پلەی سێەم. لە ئاستی کچانیش بۆ 15 کیلۆمەتر یارزانانی نەورۆز تەواوی پلەکانی پێشەوەیان وەرگرت. موژدە ڕەفیق یەکەم و زریان عەتا دووەم و ئازیز ڕەفیق سێەم. بەم جۆرە قۆناغی یەکەمی پاڵەوانتی پایسکلسواری عێراق کۆمەڵەی باکوور و کوردستان کۆتایی هاتوو. قۆناغی دووەمیش لە شاری کەرکووک بەڕێوە دەچێت. حوسێن محەممەد کەناڵی پێم هەولێر.